زیانەکانی قەڵەوی چی؟ قەڵەوی دەبێتە هۆی بەرزی پەستانی خوێن، بەرزی چۆری کۆلسترۆڵ، جەڵتەی دڵ، شەکرە لە جۆری دوو، بە پەیداکردنی بەرگری لەلایەن خانەکانەوە دژی ئەنسولین بەڵانسی شەکر لە خوێندا تێکدەچێت، دروستکردنی بەردی زراو، تەنگە نەفەسی لە کاتی خەودا. چارەسەری قەڵەوی چییە؟ وەک چۆن نەخۆشی درێژخایەن چارەسەری درێژخایەنی هەیە، قەڵەویش پێویستە چارەسەر و بەرنامەی درێژخایەنی هەبێت. ئەوانیش وەرزش و ڕاهێنانەکان، 20-30 خولەك ڕۆژانە، ڕاکردن، پاسکیل سواری، ڕێکردن، مەلەکردن. پێویستە زیاتر ئەو خواردنانە بخورێت کە وزە کالۆریەکی کەمی تێدایە، وەک سەوزە و میوە. شەکر دەبێتە هۆی زیاتر دەردانی هۆرمۆنی ئەنسولین، کە ئەویش دەبێتە هۆی دەردانی هۆرمۆنی گەشە، کە دەبێتە هۆی زیادکردنی کێش. نەشتەرگەری لە هەندێک حاڵەتی قورسدا ڕێگەی نەشتەرگەری بەکاردەهێنرێت بۆ دابەزاندنی کێش، ئەویش بە بچووکردنەوەی قەبارەی ناو گەدا تاوای لێدێت کەسەکە زوو هەست بە تێری بکات و کەمتر نان بخوات. ئەمەش دەبێتە هۆی دابەزاندنی کێش.